باسی ڕێژەی سەوزایی یەکەین کە لەم ساڵە ئایا لە ئاستێکی باشایە یاخود ئەم ڕێژەی سەوزاییە لە ئێستایا کەمترە لە چاو ساڵانی تر؟ لەوانەیە ئەمە پرسیارێک بێ لای هەموومان هەتا ئێستا سەرما هەر بوونی هەیە بەڵام ئایا ئەم سەرمایە سوود دەگەیەنێ بە ژینگە یاخود باران بێ باشترە بۆی کە ڕێژەی سەوزایی زیاد بێت و وە ڕێژەی ئاویشمان زیاد بێت و وە لە پارکەکانەوە دەست پێ بکەین هەتا ماڵەکانی خۆشمان گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک کامەران حەمەساڵە کە بەڕێوبەری باخچەکانی سلێمانیە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کامەران زۆر بەخێر بێی بەیانی باش. بەیانی باش کاک زۆر سپاس کامەران بۆ ئێوە بەخێر بێی بەیانیتان سەرچاوم. باش زۆر سپاسی سپاس. بەرنامەکەتان ئەکەم زۆر زۆر بەخێر بێی سپاس. سپاسی سەرچاوم. کورساتیش ئەکەم. سپاس بۆ تۆ. هەتا ئێستا سەرما هەر هەیە یانی هەست دەکەین ئەم سەرمایە درێژەی خەیانەوە ئەمساڵ بەڵام ئایا ئەم وشکە سەرمایە زیان بە ژینگە و سەوزایی ئەگەیەنێت یاخو نا زۆر کەس ئەڵێ ئەمساڵ ڕێژەی سەوزایی کەمترە گژوگیا کەمترە لەبەرئەوەی زۆرینەی سەرما بردوێتی ئەمە تا چەند کاریگەری هەیە؟ بەڵێ ئیمساڵ لەگەڵ ساڵەکانی کە فەرقێک هەبوو لەوەی کە لە پڕا لە دەرەجەی حەرارەی زستانە لە پلەی گەرمای زائیدەن پێنجەوە بوو بە ناقیس نۆ یانی ئەوە تەئسیراتێکی زۆر گەورەی هەبوو لەسەر هەندێ لەو دارانی کە هەمیشە سەوزن و هەندێ لەو دارانی کە تازە ڕوێنراون بۆ ئەوەی کە هەندێ لەوانە زەرەرمەند بن بۆ نموونە زۆر لەو دارە بەریانەی وەکو نارنج و پرتەقاڵ و هەنگی دنیا و ئەمانە کە داری بەدارن ئەمانە زەرەریان زۆر پێ گەیانراوە و زۆر لە دارەکانی وەک کالیتۆس گەڵاکانی وشک بووە لقەکانی وشک بووە ئەمە زیاتر بۆی ئەو دیاردە سروشتیە بوو کە لە بەفرێکی زۆر باری، ئەو بەفرە تەوەقوع ناکرێت، چونکە ئەو بەفرەی کە دیاردەی ئیمساڵ وەکو بەفرەکانی ساڵەکانی حەفتا و هەشتاکان بوو. بۆ نموونە لە زۆر لە گەڕەکانی سلێمانی ڕێژەی بەفربارینەکە 40 50 سانتینی تێپەڕانەبوو، یانی لە زۆر شوێن بەفرەکە وەنە زۆر بوو گەشتوە مەترێک. یانی ئەمە بۆ هۆی ئەوەی کە بەڕاستی ترس و دڵەڕاوکێ لەسەر خەڵک دروست بێ بەس ڕاستە بەفر سوودی هەیە و باران سوودی هەیە زۆر بۆ ئاو و کانی و ڕووبار و چەم و کارێزەکان بەس لەگەڵ ئەو ترسە بۆ ئەوەی کە بەڕاستی هەندێک لە دارەکان لق و پۆپی وشک بێ و هەندێ لەو دارانە کەوش ئێستا ئێمە ئامارێکی تەواومان لا نییە بڵێین چەند دار وشکە بەس بەپێی ئەو دیاردەی کە هەیە دارەکان کەمیەتێکی زۆر کەمە بەو شێوەیە نییە کە بتوانین بڵێین ترسێکی هەبێت لەوەی کە ڕێژەی سەوزاییمان کەم بکا. بەڵێ کاک کامەران لە ئێستا کە بە بەراورد لە چاو ساڵی پێشووە ڕەنگە سەرماکەی کەمێک زیاتر بێ و بە خۆشحاڵیەوە تەبعەن لە پار ساڵە ڕەنگە لە ئێستا بەو شێوەی کە ئێستا بارانبارین هەیە نەبوو یانی هەر لە سەرەتاوە پار خەمی وشکەساڵیمان هەبوو کە کاریگەری لەسەر سەوزایەکان دروست بکا. ئەم سەرمایەی کە لە ئێستا هەیە کە سەرکۆش ئاماژەی پێکرد ڕەنگە زۆربەی گژوگیا بە هاوشێوەی ساڵانی تر شین نەبووبێ دەشت و دەر سەوزایی پێوە زۆر دیار نەبێ دواتر کە گۆڕانکاری وەرز ئیتر وردە وردە چووینە بەهارەوە و گەرما بە شێوازێکی باشتر گەرمی کرد دنیا ئەمە ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە کاریگەری نەبێت لەسەر ئەوەی کە هەر سەوزاییەکە دروست نەبێتەوە دووبارە سەوزایەکە بە شێوازێکی باشتر بەڵێ سەر من دەبێنێتەوە. شتێکی خۆشت پێ بڵێم لە ساڵی 2007 بۆ 2008 باکگراوندی سلێمانی شاخی گۆیژەیە ئەو ساڵە وشکە ساڵی بوو ڕێژەیەکی بارانی کەم باری ئەی بە ملیم 200 ملیم باری ئەو شاخە بە ڕووتەنیەوە بینی سەوزایی تیا نەبوو هەر شینکەیەکی سپی ئاوا بوو خەڵک دایمە دڵی قورس بوو بەس ئێستا کەیتە دەرەوە باگراوندی سلێمانی شاخی گۆژە وردە وردە سەوزایەکە ئەبینی چونکە ئێمە ئێستا لە سەرەتای بەهاراین و شتێکی خۆشتر ئەوەیە من لە کەناڵە پیرۆزەکەیەوە بڵێم ئێمە ئیمساڵە بێ بە حەو ساڵ کە ڕێژەی بارانبارینمان لە هەموو پارێزگاکانی عێراق و لە پارێزگاکانی کوردستانە زۆرترین ڕێژەی بارانبارین لە سلێمانیە واتە ئێمە وامان کردووە بەڕاستی دایمە دڵخۆش بین بەوەی کە بڵێین باران لە سلێمانی زیاترە بارێ ئەم بارانە بۆتەوەی کە گژ و گیا لە هەموو دەشت و دۆڵ و شاخ و گردەکانمان سەوزایی بە خۆیەوە ببینێ ئێمە ئێستا لە سەرەتای بەهاراین واتە ئەم سەرەتای بەهارەی ئێمە. تەوەقوع ناکرێ لەگەڵ پارا، پار دەرەجەی پلەی گەرما ئەگێشتە 20 و 21 و 22 لە لە بەهارا. ڕاستە. ئێسا ئیمساڵ ئیمڕۆ نەبێ ئەجین تا دوێنێش پلەی گەرماکەمان لە دوانزەیا بوو. واتە ڕاستە. جارێ ئەو بژار و سەوزایی کە بە شاخ و دۆڵەکانا ماوە سەر دەربێنێ و دیاردەکەی ئێستا ئەبینرێ بەس لەوە ئەچێ لەم هەفتە و دە ڕۆژە ئەمەنە سەوز بێ ئیتر ئەبێ فریای ئەوە بکەین ئاگربڕ بکەین لەبەرئەوەی کە نەسووتێ لەبەرئەوە من زۆر دڵخۆشم و زۆر متەفایلم کە ئیمساڵ وەزعی بارانمان بۆتە ئەوەی وەی کە دڵ بگرێ یانی ڕاستە ئێمە لەگەڵ ڕێژەی بارانبارینی پارە تەقریبەن نۆ دە ملیممان فەرقە یانی کەمترین بەس بارانی تیا ماوە و لەگەڵ ئەوەشا کانی و کارێزەکانمان هەمووی پوژاوەتەوە، من ئەوە نیە ئاگادارم بە پێی ئەو ئامارەی کە لامە و متابەعەیەکەم بەس لە سلێمانیە 45 کارێزمان تەقیوە یانی کارێزەکان ئاوی باشی تیایە و کانی و ڕووبار و چەمەکانمان ئاوی باشی تیایە و ئەم ئاوەش نیوە گەڵ نیسبەی پارا زۆرترە یانی و ئەمە دڵخۆشکەریە بۆ ئەوە دووەم ئەوەیە کە ئێمە ئیمساڵ پلانەکانمان باشترە لەوەی کە پار پەڕۆمان داخت چاوەڕێ بووین کە بلوارەکانمان کۆمپانیای با بەڕێوە ئێستا کۆمپانیای با بەڕێوە و مدەی بەڕێوەبردنەکەی تا مانگی دەیە واتە ئێمە هیچ ترسێکمان لە بلوارەکانی تاسڵوجە سلێمانی و مەلیک مەحموو نییە و هەروە یەکێ لەوە خۆشترەوەیە کە ئێمە ئیتر لە ئێساوە ئەپاڕاینەوە لە لە سەروو خۆمان لە وەزارەت و وەزارەتی دارایی بە سپاسەوە سەرۆکایەتی شارەوانی هاتە سەر خەت بەوەی کە تەنکەرمان بۆ ئێستا ئەو کۆمپانیای کە پار تەنکەری بۆ دەرچوو لە پانزەی نۆیە بەردەوامە بێ واتە ئەو پارەیە نەگەڕایەوە ئەمەش بەڕاستی بۆتە هۆی کە ترسمان لە گرتنی تەنکەری مەدەنی نەبێ. یەکێک لەو شتانەی کە هەیە ئیمساڵ ئێمە توانیومانە باشتر پلانەکانمان چڕتر کەینەوە بەوەی کە داری زیاتر بڕوێنین واز ئەوەش یانی یەکێکە لەو دیاردانەی وردە وردە دارمان زیاتر ڕوانووە ئەویش بە سێ شێوە یەکێکیان لەوەی کە بە سوپاسەوە کۆمەڵی مۆلیدە ئەهلیەکان 4000 داریان بۆ هێناوین بۆ مواسەفاتێکی خۆمان ئەمانەوێ. بەلێ. 4000 دارەکەمان ڕوانووە ئێستا لە 25 ی دۆ دەستمان پێکردووە لە هەموو ئەو زۆنگانەی کە فەوتاوە سارە هینی کردووە حادیسە یا پارس و وشک بووە ئەوانە هەموومان ڕوانۆتەوە و زۆر شوێنیش کە پێویست بووە ڕوانوومانەوە بەرنامەشمان هەیە دوو سێ جەزرە ماوانی کەش سەوز کەین. دووهەم کۆمەڵێ دارمان لە نەمامگاکان وەرگرت لە نەمامگاکانی بەڕێوەبەرایەتی دارستان و پاوەن بە سوپاسەوە ئەوانەشمان دەست کردووە بە ڕوانن. سێهەم خۆمان ئینتاجمان هەبووە و هەندێ لە هاوڵاتیش هەر هاوکاری کردووین ئەمە بۆتە هۆی کە ئێمە بەڕاستی بتوانین ئەو دارانەی کە دەستمان پێکردووە لە 25 ی دوو کە مەوسمی سەوزکردنە دەستمان کردووە بە ڕواننی نزیکەی 7000 دارمان تا ئێستا ڕوانووە. زۆر باش. ساڵانە ئەم دار ڕواننە نەریتێکی جوانە بە و دڵنیاییەوە. زیاتریش باسی ئەکەم. زۆر جار پرسیاری هەموومانە لەگەڵ ئەوەی دەستتان خۆش بێت سوپاس بۆ ئێوە کە هەمیشە خزمەتی ژینگە ئەکەن بەڵام هەموومان وەکو هاوڵاتیان ئەڵێین نەمامەکانە نێژین بەڵام ئیتر دوای پشتگوێ ئەخەین خۆی ئەو نەمامە پێویستی بە خزمەتە هەتا خۆی ئەگرێ لەو ئەرزەیا تا چەند ئێوە هەوڵتان ناوە کە لەگەڵ ناشتنی نەمامەکانا ئاوی بۆ دابین بکەن پێداویستیەکانی بۆ دابین کەن ئەم نەمامە پێویستی بە مادەی کیمیاییە زۆر کات بۆی کە قەدەکەی بە قەوەت بێت ئەمانە تا چەند کارتان بۆ کردوون؟ بەڵێ ئەوەی بە پلانی خۆمان بیڕوێنین هەتا بتوانین نایەڵین وشک بێ. ئەوەی کە خەڵک ئەیڕوێنێ ئەوە ئەبێ خۆی بینی یا ڕێکخراوەکان جاری وایە هیمەتی ئەکەن یا لەم ڕۆژانە مەکتەبێکی ئەمەریکی هات داری ڕوان ئەوانە ئەبێ خۆیان خزمەتی کەن و ئەوەی کە خۆمان ئەیڕوێنین و بە پلانی خۆمان ئەیڕوێنین لەسەر ئەو پلانی خۆمان ئاویین و نایەڵین وشک بێ لەوانەیە وشک بوون بۆی ئەوەی کە تۆ دارێ لە ئینجانەیا خۆی نەخۆش بێ ئەو دیاردەی نەزانی ئەڕوێنرێ ئەو هینا هەیە لە ڕواننە لە ساسی ئەتوانین بڵێین سێفتیە ئەگەر دار مەجموعەیەکی وشک بێ بەس ئەوەی کە وشک ئەبێ لە شوێنی ئەڕوێنرێتەوە بەس ئەوەی کە هەیە لە پلانی ئێمەیە ئەوەی کە خۆمان بیڕوێنین بە پێی بەرنامەکە لە ڕێی هۆبە کشتوکاڵێکانەوە پلانی خۆیان هەیە و ئاویێن و یەک شتی کە هەیە من هەر حەزەکەم ئەوە بزانن ئێمە ئێستا هاوڵاتی شان بە شانی ئێمە دار ئەڕوێنێ و شان بە شانی ئێمە باخە باخ دروست دەکا ئەو باخانەش لە ڕێگای ئێمەوە بێ ئێمە هاوکاریان ئەکەین ئەو شوێنە گەر سوڕەکەی دی باخچە بێ تەسبیت حدودەکەی لای ئێمە بێ هاوکاری ئەکەین ئەوەی کە لای ئێمەوە نەبێ. ئەوە توانین بڵێین مخالەفەیەکە ئەبێ بێن مڕاجەعەی ئێمە کە نابێت تۆ هەر موڵکێ بەرامبەر ئەبێ بیڕوێنی. بە نیسبەت داڕواننەوە نەریتێکی کۆنە یانی ئەمە من حەزەکەم ئەمە وەکوو مێژوویەک باسی کەم. بەلێ. سلێمانی بە عام و دەڤەرەکانی سلێمانی بە عام نەریتێکی کۆن هەیە لە سلێمانییە لە لە نزیکی بەهارا خەڵک داری ڕوانوە لە بەردەگای ماڵی خۆیانە لە دەشت و دەر ڕوانویانە من نمونەیەکی زۆر بەسیت و پاسادان بۆ قسەکەی خۆم بکەم باخی گشتی لە ساڵی 1937 دروست کراوە بەس لە ساڵی پێش حەربی عالەمیا داری تیا ڕوێنراوە یانی بۆ نمونە داری کالیپتۆس و داری سورە چنار هەیە لەگەڵ داری توو سنەوبەر کە تەمەنیان ئەچێتە 150 ساڵ واتە پێش باخی گشتی ئەم دارە لەم ناوە ڕوێنراوە بۆ نمونە لە باخی لە باخی گشتی لە باخی بەختیاری داری تیایە عومری 150 ساڵە یانی بۆ نموونە لە گەڕەکانی عەقاری، گەڕەکی جوولەکان، لە مەڵکەنی، لە کانێسکان. واتە ئەمە نەریتێکی جوانی شار بووە یانی شاری سلێمانی بەو نەریتە ڕۆشتووە کە داری ڕوانوە. واتە دار ڕوانن مەبەستەکەی من زیاتر ئەمەیە کە ئی پێکم. دار ڕوانن لە هەر پارێزگایەکە، لە هەر دەڤەرێکە، لە هەر شوێنێکا دار بڕوێنێ نەریتی سەوزایی و ژینگەیەکی جوانە بە شارەکە. واتە هەتا دار زیاتر بێ تۆ ڕتوبەو زیاتر ئەبێ و ئێمە ئێستا ئیمڕۆ ڕتوبەی شاری سلێمانی بەقەر شاری ئەلانیا و ئەنتالیا ڕتوبەمان هەیە واتە خۆی لەبەر دەبین بەحری شانی بەس لەبری دارمان زۆرە سەوزاییمان زۆرە دەشت و دەرمان هەمی سەوزاییە واتە ئەم ڕتوبەیە مژدە خۆشکەرێکە بۆ ئەوەی کە شاری سلێمانی سەوزاییەکی باشی هەیە و لە ستاندەری عالەمیایە. کەواتە بە بەراورد بە ساڵەکانی تر وەک ئاماژەت پێکرد بە شێوازێکی باش چوینەتە پێشەوە لە زیادکردنی ڕێژەی سەوزاییە. کاک کامەران باست لەو کللتورە جوانە کرد کە ئەو نەریتی کە هەر لە کۆنەوە ئەو داڕوان هەبووە لە ئێستا کۆمەڵێک ناوچە شەبینین کە بە بۆنەی ئەوەی کە مناڵێکیانە بێ دارێک ئەڕوێنن یاخود لە زۆر شوێنی تر من بیستومە ئەڵێ هەر کەسێکیان لێ بمرێ نەمامێک ئەڕوێنن بە هەمان شێوە تا چەند ئەم کلتورانە گرنگە کە زیاتر گرنگی پێ بدەین هەر کەسێک کە مناڵێکی بوو لە جیاتی ئەوەی ڕەنگە زۆربەی کاتەکان یەک دنیا پارە سەرف بکرێ بۆ ئەوەی کە لە خۆشی ئەوەی کە مناڵەکەیان بووە تا چەند گرنگە لە نێویشیانا بیر لەوە بکرێتەوە کە بەشێک لەو پارانە تەرخان بکرێ بۆ ئەوەی کە تۆ ژینگەکەتی پێ سەوز بکەی. ڕاستە من سێ شت هەیە حەزەکەم پێتان بڵێم یەکەم لە ساڵی 2008 من سەردانی بە خەستەخانەی مناڵانم کرد لەوێ لەگەڵ مدیرەکە دانیشتمان هەر کەسێ مناڵێ بێ بێ دارێ بڕوێنێ ناوێنین ناوە عیلمیەکەیەکەین بە ناوی ئەو مناڵەوە ئەو ساڵە بەڕاستی من سوپاسی خەڵک ئەکەم یانی 67 هاوڵاتی ئادارمان نایە ڕوانی ساڵی 2009 هەر بەو شێوەی تر دوایەوە ئێمە بەڕاستی بەرپرس نەبووین لەوەی بگەڕێین ئەوانە یانی ئێمە وەکو پێشنیارێ بوو بۆ ئێمە ئەوە ئەبێ ڕێکخراوەکان ئەوە بکەن بە نیسبەت مردووەکانیشەوە ئەوە نەریتێکی جوانە ئێستا سەرقەبرانەکانی سلێمانی دارستانێکی تەواوە یانی هەمووی داری تیایە زەیتونی تیایە ڕێژەی سەوزایی تیایە یەکێ لە دڵخۆشەکانی ئێمە کاڵین ئێمە لە ستاندار عین لە سا دووی سەوزاییمان لەو 25 سەقەبرانی سلێمانیە کە داری تیایە ئەمەش نەریتێکی زۆر جوانی خەڵکە ینی دارێک یا دوو دارە ڕوێنێ بۆ مردووەکە هەیە پێنج دارە ڕوێنێ هەیە شەش دارە ڕوێنێ ئەمە شتێکی زۆر زۆر جوانە ئەو بەڕاستی ئەمە کارێکە کە ئەمە بڵێم من ئەمە جارێکەش ئاماژەم بۆیە ئەمە نەریتێکی کۆنی سلێمانییە نەریتێکە لە ڕاستە لە قەزا و ناحیەکانا هەبووە لە شار و شارۆچکەکانا بێستانیان کرۆشتیان بەس وەکو داڕوانن نەریتێکی کۆنە من شتێکی کەو پێ بڵێم لە سەرقەبرانە لە سەیوانی یەکەم و دووەما ئەرخەوانی تیایە ئەم ئەرخەوانانە چوون لە ئێرانەوە هێنایانە ئێستا مێژووی ئەو ئەرخەوانانە ئەچێتە 150 200 ساڵ تایەتی 200 ساڵ عمرێتی واتە ئەمە هەر لە کۆن و خەڵک داری ڕوانوە بۆ نمونە لە کارێز وێستا شەریف سنەوبەری تایە عمری 150 ساڵە 100 ساڵە زۆر لە سەقەبرانەکان داری کۆنی تایە ینی ئەمە یەکێکە لەوانەی کە بەڕاستی نەریتێکی جوانی هاوڵاتی شاری سلێمانیە واتە هاوڵاتی شاری سلێمانی ئێستا لە هەموو کەسێ لەبەر دەمی ماڵی خۆیانە دار ئەڕوێنێ ئەگە هەر دار نەڕوێنێ گوڵ ئەڕوێنێ ئەگە هەر نەیڕوێنێ ئینجا ناکڕێ ینی ماڵەکەی بێ سەوزایی نییە ئەمە یەکێکە لەوانەی کە پاڵپشتە بە ڕێژەی سەوزایی شارەوە واتە خەڵک زیاتر هەوڵەیە زیاتر ئیتمامەیە بە سەوزایی. خاڵی کە کە هەیە ئەوەیە کە ئێمە بەڕاستی دایما هەوڵمان ناوە کە. زیاتر سەوزایی بە شاری سلێمانی بین بەوەی کە هاوڵاتی خۆیە دارە ڕوێنێ خۆیە سەوزاییەکە خۆیە بێم وەڵێ کاکە ئەو شوێنە سوڕەکەی دەکەی ئەچم دوایەکەوم تا بیکەم بە باخچە ئەوەش یەکێکە لەو ئەو ئەو شتانەی کە بەرپرسیارێتیە زۆر زۆر گرنگە چونکە بەڵێ. بەڕاستی ئێوە وەکو باخچەکان وەکو بەڕێوبەرایەتیەکەی خۆتان بەس ئەرکی ئێوە نیە ژینگە بپارێزن ئەرکی منە هەموومان بەرپرسین ڕاست. بەرامبەر ئەم ژینگەیە باسی ئەو شوێنە جوانانەو کرد ئەو قس وتانەی تۆ بەڕاستی ئێمە و بینەرانیش دڵخۆشەکا گەر بزانین ژینگەکەمان بەرەو باشبوون ئەڕوات یانی باسی باخی بەختیاریت کرد هەتا ئێستاش یادگاری کۆمەڵە خێزانە کە لە هەر لەوێ ئاهەنگیان ئەگێڕا قۆ هۆڵ و شت نەبوو هەر لەوێ ئاهەنگی هاوسەرگیری و خۆشیەکانی خۆیان دەرەبڕی هەتا ئێستاش کۆمەڵێک خێزان کە لە دوکان یەنەوە ئێوارەکەی لەوێ لایەن گۆشتە برژێن و نان ئەخۆن ئەمە هەمووی بۆ خزمەتی خۆمانە بەڵام من ئەمەوێ پرسیارێکم کاک کامەران ئێستا بەهارە و نەورۆزە و هەموومان ئەگەر بێین دووریش نەکەینەوە پیاسەیەکی چیای گۆیژاکەین کە لە پشتمانەوەیە ئەو سیاجە کراوە ئەمە جێگەی دڵخۆشیە بۆی کە زۆر پیسی و زۆر خۆڵ و خەڵک شتی تێنەگات کۆمەڵێ تەنکی دانراوە ئایا ئاوی پێویست بۆ ئەو نەمامانەی ناشراون هەیە یاخو نە؟ بەڵێ ئەوە بەرنامەیەکە لە ڕێی پارێزگای سلێمانی و قایمقامی سلێمانی بە سپاسەوە کاک ئاواز زیاتر تەبەنی ئیشەکە ئەکا شەش کۆمپانیا هەرێکەی شوێنێکیان ناونەتێ سەوزاییان تیا کردووە و هەر یەکێ لەو کۆمپانیانە تیایەتی 6000 تیایەتی 10000 داری ڕوانووە ئەم تەنکیانە بە پێی نیزامی تەنقیت دار بۆ ئاو بۆ دارەکان ئەچێ ئێسا ئەو ڕووکارە ئێسا دیار نییە بەس خەتە گرادۆنەکان دیارە بەس سێ ساڵی کە ئەو ڕووکارەی شاخی گۆژە بە سەوزایە بینی، بەو دارستانەی بینی کە چەند ساڵە داری تیا ڕوێنراوە وشک بووە نەتوانراوە بڕوێنرێ ئەمانە سیستەمەکە سیستەمی دڵۆپاننی ئاوە و ئەو تەنکیانە لە ڕێی تەنکەرینەوە ئاوی بۆ چێ و خەتێکیشمانەیە لە قەڵاچوالانەوە لێوە لە قەڵاچوالانەوە ئاویە ئەگەر کیفایەت کا لە هاوینا کەمەکا کەمیەتەکا ئەچێتە هەواری شار بە تەنکەر ئاو ئەچێتە ناو تەنکیانەوە بەس ئەوە سێ ساڵی کە ڕووکاری و شاخی گویژەی بە جوانیە بینی ڕاستە ئێمە ئەم غاباتەی شاخی گویژە و دەماشانە بینی ئەمە ساڵەکانی حەفتایە و پێش حەفتاکان خەڵک داری ڕوان و دایرەی غابان ڕوانیەتی نیقابەی کرێکارانی سلێمانی لەگەڵ فەرمانگەکانە ساڵی حەفتا کەو کاتە پارێزگای سلێمانیوانە هەڵساون حەملەی دا بە دارستان کردنیان کردوە ئەم مەنتیقەیە دوای ئەوە هەوڵی کە هیراوە ساڵی هەشتا و ساڵی نەوەکان دار ڕوێنراوە بەس ئەمەی کەی بینی لە شاخی گۆیژە ڕووکارێکی زۆر جوانی بە خەتی گرادۆنی کراوە و هەموو دارەکان بەو مواسەفاتانەیە کە نوێنەری ئێمەی تایە وەکو ئەندازیاری کشتوکاڵی و چەند دکتۆرێکی پسپۆڕی کولی زەراعی تایە کە پسپۆڕن لە مەوزوعی دارە و سیستەمێکی زۆر جوانە و دڵنیابن سێ ساڵیکە ئەو ڕووکارە زۆر بە جوانیتر ئەبینرێ. زۆر باشە کاک کامەران گەڕەکەکانیش بەشێکی گرنگن لە نێو شارا بۆ ئەوەی کە گرنگی بە سەوزایی بدرێت یان ڕەنگە لە ساڵانی ڕابردووە ئەو خانوانەی کە دروست دەکان حەوش دروست ئەکران حەوشە و باخەکەیان زۆر زیاتر بووبێت لەوانەی کە ئێستا ئەبینرێ هەماهەنگی لە نێوان ئێوە و شارەوانیا هەیە بۆ ئەوی کە ڕێ بکەون لەسەر ئەوەی کە بگەڕێتەوە بۆ نەریتە کۆنەکەی جاران هاوشێوەی جاران ئەو خانوانەی کە دروست دەکرا بەشێکی بێڵرێتەوە لە نێو خانوەکانا بۆ ئەوەی کە کەمێک سەوزایی تیا بەدی بکرێت ئەمەش گرنگ نییە کە گرنگیەکی زیاتری پێ بدرێت تاوەکو بەرەو زیاتر بڕوا. خۆی لە ساڵی 2003 و 2004 یەکێ لەو کارانەی کە کرا لە شارەوانی ئیفرازیان ئەکرد بە سا مەتری، سا مەتر، 150 مەتر، ئەمە زەرەرێکی زۆری یا لە ئەوەی کە ڕێژەی سەوزایی لە لەناو باخ لەناو خانۆکەیان نەکرێ. جاران لە عەقاری لە گەڕەکی لەو گەڕەکە کۆنەکان مەعمەلی جگەرە کە خانوویان دروست دەکرد، مەعمەلی شەکرەکە کە خانوویان دروست دەکرد 200 مەتر نەبوو 400 مەتر بوو واتە شوێنێکی بۆ سەوزایی و حەدیقە بوو لە ناو ماڵەکەیا. بۆ ئەوە ئێمە لە ساڵی 2008 داوامان لە ئەنجومەنی شارەوانی کرد ئەو خانوانی کە 100 مەترە 150 مەترە کە نەیانتوانیوە سەوزایی بکەن لەبەر دەمی ماڵی خۆیانە دەوەنێ بکەن واتە ئەو دەوەنە داری تیا بڕوێنن گوڵی تیا بڕوێنن ئەوە لە ساڵی 2014 و 2016 بڕیارێکمان لە ئەنجومەنی وەزیران و وەزارەتی شارەوانی لە ڕێی شارەوانی سلێمانیەوە دەرکردووە هەموو ماڵێک کە نۆژە نەکرێتەوە و هەموو بینایەکی تیجاری کە دروست دەکرێ بازاڕ ئەکرێ. ئوتێل ئەکرێ، مۆڵ ئەکرێ، مەخزەن ئەکرێ، ئەمانە ئەبێ بە پێی ئەو ڕێژە سەوزایەی کە هەیە ئێمە تەحدیدمان کردوە، لیژنەیەکی پسپۆڕمان هەیە بەرازیمەی بۆ ناکەین و ئیجازەکەی بتەمشێ ناکرێت تا لای ئێمە ئەو سەوزایە نە. کەواتە ئەمە بەدیلێکە بۆ ئەوەی کە تۆ فەرمووت. ئەگەر بهاتایە ئەمە بکرایە تۆ لە ماڵی خۆتا مەساحەکە 400 مەتر بوایە لەو باوەڕەیا بووم ئەم باخانەی کە ئێستا تەجاوازات کراوە لە گوند و لەو شاخ و داخ و شتانە نابوو خەڵک لە ماڵی خۆیان حەدیقەیەکی جوانی هەبوو هەم سەیران و سەفایە کرد هەم جۆلانی تیا دانا هەم ئاگردانیشی تیا دانا هەم میوانەکەش ڕووی تێ کرد لەبەرئەوە بەڕاستی ئەو مەساحە بچووکە ئیتر نابوو بۆی کە ئێستا ئەم شاخ و داخ و شتانە هەمووی داگیرکراوە بە باخ و هەمووی بە تەلبەند ڤێلا بێت و ئەو ڕاستە شتانە ڕاستە. هەر ماڵە ڕاستە من کۆنەکانیش حەوشەی خۆیان چیمەنێکی تیا بوو بەڵێ بە پەرژینی ئێستا ئەگەر سەوزایی دەورە درابوو کە دیقەت بەی لەوێیا لە دانیشت. عەقاریا ئەو دیاردەی هەر ماوە بەڵێ. حەدیقار هەیە ئەوەی حەدیقەی هەیە باخی نییە لە دەرەوەی شار باخی نییە ئەوەی حەدیقەی نەبێ و دڵی ببا مەجبور چووە دۆنمێ دوو دۆنمی کڕیوە و سیاجی کردووە و باخی تیا بەخوا دروست کردووە. ناشتوانێ وەکو ئەوەی لەبەر دەستی خۆیا بێ خزمەتی بکا. بەڵێ من من یەک شت دەڵێم من لاریم نیە لەوە چونکە بۆ ئێستا گەر سەیری سیتەک کەی هەر بە شاخی ئەزمەڕا بڕۆیتە خوارەوە ڕێژەی سەوزایەکە زۆر زیای کردووە ڕاست. خەڵک دار ئەڕوێنێ. هەموو کەسێ حەزەکا ماڵەکەی لە ماڵی خەڵک بەس جوانتر ئەگەر بێ. ماڵەکە و ئەگەر حەدیقەی تیابێ لەو باوەڕەیام تۆ حەدیقە ناکرد لە دەرەوەی شار چونکە لە ماڵی خۆت هەنگاوێک ڕاستە. ئەچیتە ژوورەوە و بە ئەوانە دڵنیاییەوە. جا لەبەرئەوە ئێمە ئەمە مناڵ بووین یەکێکە نەیانوو کاک لەوانە. کامەرانەمان و ئیتر نارنج پێگەیشتووە با بچین بۆ کۆڵانی ئەقاری چونکە هەموو ماڵێ دار نارنجێکی من تیا خۆم بوو. ئەوەم کردووە یانی من خۆم ئەچووم هەنگی دنیا پێگەی ئەچووم هەنگی دنیام بە دیوارا سەرەکەوتم ئەچووم یای عەقاری ئەچووم لە ما هەی. لە باوکت بۆ یەک ڕی هێنایە ماڵەوە بەقەرەوە بەس چێژی نەبوو بەقەرەوە کە سێ چێژی چوار نەبوو بەڵێ دەنکیان ئەیدا. ئینجا ڕاستە من ڕاستە. شتێک بەڵێ. کە هەبوو خاڵی سێمەوە بیرم چوو پێتان بڵێم ئێمە بەلێ. قەرارێکی ئەنجومەنی شارەوانیمان هەیە کە هەموو هاوڵاتییەک بۆی هەیە باخێک لای ئێمە سەوز کا، خۆی خزمەتی کا، بە مەرجێ خزمەتەکە ئەبێ داری تیا بڕوێنێ، چیمەنی کا، چی و خۆشی خزمەتی کا، ئیتر نایەوێ بە هەچ کەسایەتییەکەوە بیکا. لەم هەفتەیە سێ مراجعمان هاتووە یانی هاوڵاتی ئەڵێن بەڵێ ئێمە خۆمان سەوزی ئەکەین و بەس نایەنین بە ناوی فڵان لەبەرئەوە یەکێکە لەو نەریتە جوانە یەکیکە لەوانە هاندانێکی زۆر باشە بەڵێ ئەوەش یەکیکە بەڵێ. لەوانە هەر لەسەرەوەی مناڵبوونی کە باسی مردوومان کرد باسی مناڵبوونمان کرد پارتی سەوز لەگەڵ کۆمەڵێ لە حیزبەکانی کە یاداشێکیان ناوە بە ئێمە ئەم یاداشە مقتەرحەکەی ئێمە بووین لەگەڵ ئەوانە و ئەوانیش بوون لەگەڵ ئێمەیە بەوەی باخێ بکەن بە ناوی خانمان واتە پارکێ بکەن بە ناوی خانمان ئێمە پێمان وتون شوێنیشمان بۆ دیاری کردن ئێستا لە مناقەشاین لەگەڵیانە هەموو خانمێک لە سلێمانی بۆیە بێ دارێ بڕوێنێ یا دوو دار بڕوێن بە ناوی خۆیەوە بەس بە مەرجێ خۆی خزمەتی کا واتە ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە بتوانین ئەو شوێنە داری تیا بڕوێنێ خانمێک لە سلێمانیە دارێک ئەڕوێنێ قتعەیەک ئەنوسێ لە بەرواری ئەمەنێوە نا منەو دارم بەس ڕوانوە کاک کامەران بە ناوی دەرگام منەوە ئەمە وردە دەرگامان وردە لێ تەشجیع نەگرن بڵێ کردن پیاوان بۆیان نیە بێنە ژوورەوە. وەڵای من خۆم ئەو بتوتم وا بکەن با پیاوان بە بیتاقە بێنە ژوورەوە. دەستت خۆش بێ حەزم کرد دەستەکانت خۆش پرسیاری بێ. ئەوە بکەم لە ماوەی ڕابردووە جەنابتمان بانگ کرد تۆزێ لەسەر پارکەکانی ناو شار قسەمان کرد تۆزێ بەداخ بووی بۆ پارکی هەواری شار کە بە بووی کەمی ئاوە ئێستا پارکەکانمان پارکی دایک پارکی ئازادی پارکی هەواری شار کە خەڵکی شاری سلێمانی سوودی لێ بینێ ئاستی باشتر بووە لە ڕووی سەوزاییەوە؟ بە نیسبەت هەواری شارەوە خۆی بەڕێوەبەرایەتیەکی جیایە بەڵێ. و ئەوانیش هەر کۆمپانیای با بەڕێوە ئەوانیش بەڕاستی پار وەزعیان زۆر خراپ بوو ئێستا ئەو کۆمپانیاش تا مانگی دە گیراوە ئەیبەن بەڕێوە وردە وردە بەرەو باشتر ئەچێت چونکە یەکێ لە معاناتەکانی هەواری شارەوە بوو کرێکاریان نەبوو پاکردنەوەیان نەبوو بە نیسبەت پارکی ئازادیەوە پارکی ئازادی ئێستا مەزەری ئاوەکانی باشە باشە. و پلانێکی زۆر تۆک تۆکمەمان داناوە لەبەرئەوەی لە هەندێ لەو پەیجانە بۆ نموونە لە پەیجی وێنە کۆنەکانی سلێمانی کۆمەڵێ ڕەخنە هاتە سەر ئەو پارکە بە سوپاسەوە ئێمە ئەو ڕەخنانەیان هەمووی بە دڵێکی فراوانە وەرمان گرت و خەڵکێکی زۆر نامەیان بۆ ناردین ئەوەی توانیمان چارەسەری بکەین و ئەوەیشی کە نەمانتوانیوە بەرنامەمان داناوە بەپێی دەرخزە و بەپێی ئەو پارەیەی کە داوامان کردوە بۆمان دابین کرێ و بە عام پارکەکانمان باشە و پارکی دایکمان زۆر باشە یانی کە لە ساڵی 2006 من خۆم هەم سەرۆکی لیژنەکە بووم کە ئەو پارکەمان دروست کرد پارکی دایک هەر بە جوانیە ماوەتەوە و پارکەکانمان بە عام پارکەکانمان خراپ نییە و باخەکەی گەڕەکانمان زۆر باشە ڕاستە کەمی میلاکمان هەیە و ئێستا لە مەرحەلەی بژار و دەرمان و ئەوانەین و لە مەرحەلەی. داڕوانمان تێپەڕانووە هەر بەردەوامین چکە بەردەوامی داڕوانمان تا مانگی پێنجە ئەمە بۆتەوەی کە بتوانین ئیمساڵ من هەر لەم کەناڵە پیرۆزەیەوە مژدەخۆشی بم بە شاری سێمانی کە ئیمساڵ ئاستەنگیەکانمان کەمترە لە پار ینی باشترین و هەروەها سەرۆکی شارەوانی لەیلا خاتوو لەیلا خانی زۆر متەفایلە لەوەی کە بەدواچوون بۆ ئیشەکان ئەکا و هەوڵ و هیمەتێکی باشی بەدەسەوەیە بیکا و ستافەکانی ئێمەش لە جوڵەیەکی زۆر زۆر باشان و من تەسەورەکەم ساڵ زۆر متەفایلم لەوەی زۆر باشین. دەستان خۆش بێ دەستەکانت سپاس خۆش بێ بۆ کاک ئێوە کامەران. هیوایەکی کەتان بێمە بەخشی بەڵام ئەم هیوایە گرنگە کە هەر یەکێکمان هەست بەو بەرپرسیارێتیە بکەین کە ژینگەکەمان بپارێزین، شاری سلێمانی زۆر شیرینە لامان و بشتوانین پارکەکانمان بپارێزین، هەر پارکێکمان پێشتر شوێنی ئازاردان بووە، بەڵام ئێستا شوێنی پشوودان و خۆشی ئێمەیە، دەبا هەموومان هەست بەو بەرپرسیارێتیە بکەین لە پاک و خاوێنی و پاراستنی ڕێژەی سەوزاییەوە هەموومان هەوڵی بۆ بەین. دووبارە سوپاس بۆ تۆ.